گوندی مە هیچ ئاوڕی لێ نەدەرانەوە تا ئێستا هیچ، بەس کارەبایان لۆ ڕاکێشاوین، هیچ شتەکیان بۆ نەکردین، نە جادە، نە ڕێگا و بان، نە خەستەخانە، نە مەکتەب، ئێستا ماڵ و منداڵان هەموو لە خوارێ دەخوێنی، مەکتەب و هیچمان نیە، خەستەخانەمان نیە، جادە و ڕێگا و بانمان نیە، ئاومان هەر نیە نیە. برە وەڵڵاهی ئێستا ئەمە لێرەکانە منداڵن لێرە نیە تەنیا بە خۆو بەو پیرەژنەیە لێرە نیە کەسی وامان لە کن نەماوە ئەوەندی هەیە منداڵن هەموو لە خوارێن لە خوارێ دەخوێنن ئەگەر نەشیان نێرینەوە بۆ خوێندنێ دەرێن وەڵا کاکە پێیان ناخوێنن دەنا بەرە وەڵڵا ئێستا زۆر زۆر ئەمە زۆر زۆر دەسەغڵەتین لەو چۆل و هۆلەی دێ بە تەنێین. وەڵڵاهی خەڵکەکە خەرکی ئاژەڵداریە هیچی دیمان نیە بەس خەرکی ئاژەڵین ئاژەڵیش دێمە کارە وەڵڵاهی ئاومان نیە رێگاوبانمان نیە دەنا هیچ شوێنی بەرامان نیە برێ وەڵڵاهی یان کشتوکاڵ و شتی لێ دەکەین تەنیا ئاژەڵداریە. جا ڕەوە و گاڕانی هەموو گوندانیا لە سەر. لەو ئاوە زیاتری نییە. ئەویش هێندە نابێ برێ وەڵاهی جا ماڵ پێی دیارە دەکەن ئەگەر بێت و ماڵیات ئاوێ بخواتەوە ئەتو ئێستا ئەو عەوزەی دەبینە پڕە هەرچی تەڕەیە تێیدا نامێنی هیچ. تەقریبا 20 30 ماڵیا دێتەوە وێ بەس ئەلان ئەوی دە نایەن هەموو لە بەروانە لەبەر بێ ئاویان و بێ جادەیینیانەوە دەنا لە بۆ ئاوەدان بوونەوەی هەر ئان گوێم لە 20 نەفەری بوو و هەر گەوی گوندەی 20 نەفەر دەگ وەگە ئاوش جادە هەبێ ئەمە دەهاتینەوە لە بۆ گوندی خۆ لەوێ نەدەبووین لە چواقوڕنەی. ئێستا ئەمە ماڵ منداڵ ناهەیە ئەمە لە خوارێ دەخوێنی. ئەگەر هاتپاو لێرەکانە خەسەخانە و خەستەخانەمان هەبێ لێرە، مەکتەبن هەبێ، دەگەڵ مەکتەب و شتن هەبێ لێرەکان، ئەمە چ مەجبور نەبووین ماڵ و منداڵی بنێرینەوە چواقوڕنەی بیکەینە دوو ماڵەکە، ئێستا ئەو ماڵی لێرەن هەمووی دوو ماڵەکیا کردووە. ئێرە جێلانگەی شۆڕش بوو کاتی خۆ، ئەمە چوار ماڵ لێرە مابووینەوە شەو و ڕۆژ، وەڵاهی ماڵێ مە هەر پڕ بۆ لە پێشمەرگە، بەس ئەمە لە ڕووی خزمەت کردنێوە کەس کەس وەکی مەی بێ سەعات نەبووە، وەڵاهی شەویشمان نەبوو، شەوێ ڕەوەن لە وەڵاخن لە تەویلێ دەردەکردن بۆ خۆ دە تەویلێ دادەنووستین لەبەر پێشمەرگە، دەنگو با پێشمەرگە بێ سەعات نەبن قەیدێ نا کە ئەمە شوێنمانی خۆشە بەس ئەوا دە شاخان دەگەڕێن با جێیوان شەوێی خۆش بێ، وەڵاهی نە ڕۆژێ نە شەوێ ماڵی گەمە هەردە پڕ بوون لە پێشمەرگە، ئێستاش هەرا ڕشمان لێ نادەنەوە. وەڵڵایی ئەوەندەوێ ئاوە نیە جادە نیە بەس بە کەر باری ئەگەر بۆ بارانش دی بە کەر باری چی ناباز کەڕا خوا دەمەنی بێنینەوە هیچن دەبۆ نەکراوە هیچن نیە ئاوەکەن هەر نیە ئاون گەلە گەلەکە قەلیلە جادەن هەر لە تۆی ناخۆشە زۆر حەز دەکەم ئەگەر جادەن لەبۆ خۆش کەن و بیرەکە چاکن لەبۆ لێ دەن و ئەمەش بینە گوندی و ئاون هەبێت و ژیانەکە خۆشن هەبێت و. ئەرێ وەڵا ئاوەدان دەبێتەوە زۆرن دەستە بێ ئاویان نەیەنەوەی دەنا زۆری دێنەوەی هە گەلە گەلەکی دێنەوەی بەس دەڵێن ئاوی نییە و جادەی نییە و ئەلە بە هێندەی خەڵکەکەوە ڕووتی ناکاتەوە نیەتەوە وێرا چۆل دەبێت و دەنا گوندیان پێی خۆشە دەهاتنەوە گوندی خۆ. وەڵاهی داواکارین ئەوەیە ئەگەر حکومەتی هەرێم بیرێک شتێکن لە بۆ لێدا ئاوەکن لە بۆ پەیدا بکات بەخوای هێندە ساڵان ساڵە ئیشکە ساڵی ئاوەکە ئیشک بوو بۆ تا دەوری باران پەڵێن لێرەکانە ئیدارە نەدەکردن ماڵن ناتنەوە ئێرە ئاوی ئیشک بوو جا دوو سێ جاریش مڕاجعەتن کردووە لە حکومەتی هەرێم کەڕەتەکەی چوومە کن کاک سابیری کوتی وە دەکەم ئەگەر لیش نەبێت عەیبی نەبێت کەشفەکی ئاوێم لە بۆ بکات کەشفەکی گوندن لە بۆ بکات لۆن بێنیتەوە کەشفی ئاوێ هات کاک عوسمانیشیان دەگەڵ بۆ کاک عوسمانی بڕدەی تەماشای کانیاوانیان کردەمیش چووم گەیمە کنیان وتم کاکە ئەو کانیاوە ساڵێ ئیشکە ساڵێ ئیشێک بووبوون ئەویش کوتی دەمەوێ هەر بە بۆڕیان ڕایکێشم لە بۆ دیوی گوندی حەوزەکە لە دیوی گوندی دەکەن خەزنی دەکەین دە حەوزێەوە بەسە ماڵاندا تەوزیع دەکەین هەتا حکومەت بیرێو لە بۆ لێ دەدا جا وەتوێ ڕۆژێش ڕۆینەوە کەسن نەدیوەتەوە بێت تەماشای بکە یان بڵێت ئەوها دەکەین یان خوا ناکەین چ کەس دیار. شوێنێکی بێ مەفەر و بێ جادە و بان. جادە نۆ دێنی دێنی کاک.